لە پێشینان ئەوانەی کە لە بەردەستی پێغەمبەر و ئەسحابەکانی پێغەمبەرا پەروەردە بوون ببینن. ئیمامی عومەر ئەفەرمێ ئامان ئاگاتان لە خۆتان بێ، زکری خوا بکەن نەک زکری خەڵق، چونکە زکری خوا شیفایە بەڵام زکری خەڵق بەڵایە. زکری خوا ئەوەیە کە تۆ باسی خوا بکەی، یادی خوا بکەی، بە زکری خەڵکی یعنی باسکردنی خەڵکی بەڵایەوە نەکبەتیە کە باسییان ئەەکەی قوڕ ئەکا بەسەرتە. ڕۆژێکیان کابرایەک چووە لای حەسەنی بەسری وتی بیستمە تۆ غەیبەت مەکەی. ئەی وتی تۆ چی تا من غەیبەتت بکەم؟ تۆ چی تا من کردەوە چاکەکانی خۆم بێنم تۆ بکەمە حەکەم بەسەریەوە، ئەم دەی تۆ یان نام دەیتەوە؟ من چۆن خۆم زوانی خۆم بە تۆوە خەسارەکەم؟ ئاخرە ئەو کەسەی کە غەیبەتیەکەی ئەیکەی بە حەکەم بەسەر خۆتۆ لە ڕۆژ قیامەتە، کردەوەکان ئەبا یان نایبە؟ وطبعا ئەی باش لە 100% ئەیبا. بۆیە من خۆم بە تۆ مەشغوڵ ناکەم باسی تۆ بکەم و غەیبەتی تۆ بکەم. عەبدوڵڵای کوڕی موبارەک ئەفەرمێ ئەگەر من هەر غەیبەت بکەم غەیبەتی دایک و باوکی خۆم ئەکەم، چونکە ئەوان مستحقن من نوێژەکەم بدەم پیان، ڕۆژۆکەم بدەم پیان، حەجەکەم بدەم پیان، عمرەکەم بدەم. کێ هەیە لە باوکت لە دایکت مستحقتر بێ تۆ کردەوەکانی خۆتیان پێ بدەی؟ ئەی توخوا با غەیبەت ئەوان بکەم بۆ کردەوەکانم بۆ ئەوان بێ باشترە تا بیدەم بە کەسێکی نامستحق. بە یەکێک لە پیاوچاکان وتیان ئێمە زۆر بەزەیمان پێتا دێتەوە، خەڵک زۆر باس دەکەن طبعا بە خراپە. ئەمیش فەرمووی ئێوە بیستتانە من باسی ئەوان بکەم بە خراپە؟ وتیان نەوەڵا قەت گوێمان لێ نەبووە. فەرمووی دە بەزەیتان بە ئەوانە بێتۆ نەک بە منە. لە دنیا ئەگەر خەڵک باستیش بکا بە خراپە یعنی خراپەکە بۆ خۆیەتی کابرا، چونکە کردەوە چاکەکان و کردەوە خێرەکانی خۆی ئەدا بە تۆ، ئەو شایستەیە خەڵک بەزەی پیا بێتۆ نەک تۆ. با هەر خەڵک هەرچی ئەڵێ بڵێ، کێشە نییە خەڵک چی ئەڵێ، کێشە ئەوەیە تۆ خۆت چۆنی. تۆ خۆت ئەگەر کەسێکی باش بی هەموو دنیا باست کا بە خراپە کێشە نییە. خۆ ئەبێ خۆت بپارێزی، بەس جاری وایە زوانی خەڵک ناپارێزرێ. خەڵکەیە زوانی بەرەڵا کردیە بە کەیفی خۆی باسی ئەموو ئەوەکە. جا ئینسانی مسلمان ئەبێ ئاگای لە خۆی بێ. هەر لەبەر ئەوە سوفیانی کوڕی عویەینە کە یەکێک بۆ لە پێشینان تەلەبەی سەحابەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ الغیبة أشد عند الله من الزنا وشرب الخمر. ئەفەرمێ غەیبەت لە لای خوا تونترە و خراپترە لە زینا و لە عارەق خواردن، چونکە زینا و عارەق خواردن تۆ بەینی خۆت و خوایە گوناحێکە و تەوبەی لێ ئەەکەیت و خوا لێت خۆشە بێ، بەڵام غەیبەت پێویستە کابرا گەردنت ئازاکە، پێویستە کابرا گەردنت ئازاکە، ئەنا لێ خۆشبوونی نییە. هەر لەبەر ئەوە لە شوێنێکی ترە ئەفەرمێ غەیبەت لە قەرزکردن خراپترە. غەیبەت لە قەرزکردن خراپترە. ئاخر قەرزکردن زۆر ناخۆشە، ئینسان ناچار نەبێ نابێ قەرز بکە. ئەفەرمێ قەرز هەرچۆن بێ ئەگەر بۆت کریا لە دنیا ئەیدەیتەوە، ئەگەر بۆتیش نەکرا لەوانەیە مسلمانێک برایەک کەسێک لە پاش مردنت بۆت بداتەوە، ئەی بەس غەیبەت چی ئەەکەی لەگەڵێ؟ غەیبەت کێ ئیداتەوە بۆت؟ لە کردەوەکانی خۆت ئەدرێتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ قەرز ئەگەر کابرا لە ناچاری کردبێتی لە ڕۆژ قیامەت ئەگەر لە دنیا نەدرایەوە بۆی دەفع نەکرا لە ڕۆژ قیامەتە خوای تەعالا خۆی کەفالەتیەکە. ئەوە قەرزی ناچاری، بەس غەیبەت خوا کەفالەتی ناکە و ئەبێ لە کردەوە چاکەکانت بدرێ بە کابرا. ئەگەر کردەوەی چاکەت نەبێ لە کردەوە خراپەکانی ئەو دێنن ئەیدەن بەسەری تۆیە.